سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ژیرتان لەگەڵە لە زنجیرە یاری ماینکرافت. ئەوڕۆ ڤیدیۆیەکی جیاواز دەکەن لە ناو دنیا ماینکرافت. ئەوڕۆ هەر ناچینەوە دنیای تەقلیدەکەمان. ئەوڕۆ دەچینە مسڕ لای ئاخماهوی، لای زولەیخای، لای نازم ناویان چییە. دەچین سەفەرێک دەکەین لە بۆ مسری کۆن، هەڕەمەکان دەبینین، دەچینە ناو شوێنەکان، تونێلەکان، لای مۆمیاکراوەکان، لای دڕندەکانی ناو مسری کۆن، بزانین چی هەیە ناو مسری کۆن. و ئەگەر بەدڵم بیتن لەوانەیە هەر لێ بەردەوام بم. بۆیە تکا دەکەم like subscribe لەبیر نەکەن. خۆشەویستان بەڕێزان بەخێر بێن بۆ مسری کۆن. ئێستا گەشتێک دەکەین بە ناو دنیای مسری کۆن. وەکو فیرعەون دەفرین. زانین چی واو وەرە تەمەشاو دنیایەکی چەندە جوانە. ئەو باڵەخانەکانی ناو ئەو مسری کۆنەیە و inventory ەکان شکلی دار و شتەکانیش لە ناو مسری کۆن بەو شێوازەیە لە ناو ماینکرافتی. بۆ منە دەرگەیەکان شکلیان زۆر زۆر جوانە و ئەوە شێوازی بەرد و gold و تەرتیبات و glass و نازانم قاندرمە و دەکانم. مهمترین شت ئەوەیە کەەوە پێڵاوە بەو شێوازەیە و sword شمشێر بەو شێوازەیە شکلی ئەو axe ە، ئەو pickaxe ە، ئەوەش shovel ە، ئەوەش hoe یە وەک تیروکەوانە. دوو نوع تیروکەوانمان هەیە، bow مان هەیە لەگەڵ crossbow، ئەوش گولەی shield، shield ەکانیشیان جوانە. Chicken لۆم لێ هات والله هیچ عیب نەو تازە ئەوەی قەت ناکەم ببین کەوا ژیر لە ژیان ڕاستی چەندە مشکلی هەیە بەڕاستی. بەرسیچکەم گرتی لە گۆڕێ هیچ عیب نەبوو. Okay بینەوە وی کورە تەمشاکە، کورە تەمشاکە چیەوە ماخرانەوە عساس هەورە باشە زانتانی هەوری لاوێ ناتانی هەوری لاوێ ژیر، ناتانی هەوری لاوێ ژیر. بەڵام ئێرە بە حیساب وەرز خۆر، وەرز ڕۆژ، ئەو تێ ڕۆژ بە حیساب ئەوە ئاوی دەڕێژن. ئەو دوو پەیکەرە دایم بەڕاستی ئاوی دەڕێژن لە ناو مسری کۆن. کورە گەلە جوانە لێرانەمە هاتیم ئەوانە هاتیم ئەوانە هاتیم. Okay بەسە گەمەکردن. پەیکەری جوانی لێ بەڕاستی. Wow chest شی لێ لێ chest انە چ بین. میوزیکەکەشی بەڕاستی میوزیکەکی خۆشی هەیە مسری کۆن، بەڵام میوزیکەی تۆزەکەم دەکەمەوە بی جاتر جێتانە دەنگی من بی. Helmet، diamond helmet، ئەڵماس، ئەڵماسی لێیە داشێوە. کاتێکە لەو دنیای یاری بکەی دەکان ئاسانە دۆزیەوە بەڕاستی. Okay با بڕم بزانین پەیکەرەکانی دیکە چی لێ ناو مسری کۆن. ڕەنگی دار و شتەکانیان تقریبان ئەو بۆ شێواز هەر وچی خۆی فەرقەکی زۆر زۆری نییە، بەڵام texture یان جیاوازە. ها بۆ نمونە ئەو چێو دەنگە کورەوەیەوە ئاوە لە مسری کۆن، لە مسریش زۆرە، نەک لە مسر، لە ئەفریقیای زۆرە بەگشتی. ئەوە هی بۆی پێ دەڵێن کەرکەدەن، کەرکەدەنی لێیە، کەرکەدەنی لێیە، کەرکەدەن، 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 وەرە مەڕۆ، وەرە مەڕۆ، ڕاستە، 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 دقە. تام تام ڕایکەم. وەرە ڕای نێپێش، نێپێش. پێویستمەوە شمشێرێ بەڕاستی ئیشەکە وا نابی. Diamond sword، netherite sword. وەرێرە یەکسەدی کوژی. ئەوە دارستانەکەی تیم هاوڕێیان. ئەوە شتە شتان پێ بڵێم، ئەوە. ڕووباری نیلە یان Nile. ئەوە ڕووباری نیلە زانین چ ڕادەست پێ دەکات. زۆر زۆر حەزم لە ڕووباری نیل ببینم بەڕاستی لە ژیانی ڕاستیم یەکێکە لە بەناوبانگترین ڕووبارەکانی هەموو جیهان کە بەناو ئەفریقیادا دەڕوا بە تایبەتیش بە مسر چکە مسر بە ڕووباری نیل بەناوبانگە و لە دێر زەمان و لە چەندین کتێب لە زۆر شوێن باس کراینە. ئێستا هەرەمەکانیشتان پێنیشان دەدەم. ئەو پەیکەرەکانی هەرەمەکانە زانین زۆر زۆر جوان. ئەو ڕووباری نیلە ئەوش باڵەخانەکانە دەوربەر. What is that؟ ئەوە چی هاوڕێیان دەبێ ئەوە چ بێ دەچینە در بەس با بەس با شتگەرە زۆر لێ چیەوە ئاچ بکەم شتگەرە زۆر لێ باستان بکەم. Okay wow کورە تەمشاکە بەس تمشاکە ئەو چیەوە مشت جوان لکوا هەیە ئۆڵخان داعشتینە پێش دەکیای ژوێ ژێ چ هەیە ژێ چ هەیە دایکی کۆنا چندە ئەرتاکە تسم لە mode ی creative جەبەسا تس با لێرە بفڕین بزانین چیت کەی لێ. Wow هاوڕێنەوە ئەوە مارە گەورەکەیە وە لە ئەفسانەی مسری زۆر زۆر بەناو بانگە و serpent ە. Look چەند گەوریە. ئەوی سەری ئەو مارێ بدۆزینەوە چکە دەرێن ئەو مارە لە ئەفسانەی مسریەکان بۆ شێوازی ئەو serpent ە پێ دەوترێت serpent واتە ماری زەبەلا لە ئەفسانەی مسری بۆ شێوازی دەڵێ مارێکی ئەوەندە گەورە هەیە خاکی مسری هەمووی داپۆشیوە تەنانەت دەڵێ قەبارەی ئەو مارە ئەوەندە گەورەیەکەوە لەو بەری مسر لە بۆ ئەو بەری مسر هەمووی داپۆشیە جا ئێمە پێویستە بچین سەرەکەی بدۆزینەوە. بەڕاستی ئەو یەکە لەو کارانێکەوە ئەو ڕدەیکەین دارێشتانەمان ناوێ pickaxe مان بە pickaxe ە چییە ئەو شێوازە pickaxe ەکی netherite با دروست netherite. Okay با بڕێن ئاوا هەندێک torch مان پێبی زانین سەرەکی تامی دۆزینەوە. Torch where's torch torch kind torch torch where's torch torch ئۆتێ torch torch ە no torch no are you torch no are you torch بەڵێ 24 torch مان هەیە مەسەن لەوێکوانە دەبی سەری ئەو مارەی هەبدۆزمەوە بەڕاستی تازە لێ بۆ مەرەق پێش بچنە سەر هەڕەمەکان بەس باس سەری ئەو مارەی بدۆزینەوە. ئەو چ بوو؟ هاوڕێیان هاتن دەرێ دنیایەکەی نامێ دنیایەکە بێ بۆ دەرێ ئەیوە crash نەکەو. بینەوە سەرێ. Okay okay Who's that? و چین ئەوانە؟ Who are you? Who are you? Okay. Why are you coming to this land? This is my land, okay? This is my land. My land. Get out of here. Get out of here or I'm gonna kill you by torching. ئەم قەلبت دەکەمە torch بۆی بڕۆی. لێرە بڕۆ دەرێ. Okay? Do you understand me? Do you understand me? You do not understand me. ليش ما understand me? Let's get out of here, man. God damn it. Why are you running from me? I'm gonna hit you with this huh? Skeleton. Goddamn skeleton. Skeleton نەزانی چکە تیرکوانەکەی پێ بمرە. Okay. هاوڕێیان گوتمان ئەو مارا سەرەکەی زۆر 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 درێژە دەبی مسری کۆن هەمووی داپۆشی. پێم وابی سەرەکەی لەوانەیە زۆر زۆر درێژ بیت چوبیتە ناو دنیایەکەی دیکەش کە زۆری پێچێتە دەبینینەوە. بەڵام جارێ با بڕۆین زانین چیکەمان هەیە بەس دەمێ تۆ ڕۆژ پێویستە بچین بنوین ڕۆژ دەمێ شتەکانتان پێ نیشاندا. پێخەفەک لێرە هەیە. خۆ تایم لێرە دروستکەین بێت. Where's bed? Bed. Where is bed? Bed. We need a bed بەڕاستی. Bed. Uh, bed, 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 bed. با بنین دەبێن بیانی نەخێ هەڵسین بە ئیسراحەت بچنە سەر پیاسەکی لای هەڕەمەکانی مسریشتان پێ نیشان بدەم بچنە لای هەڕەمەکانی مسر هەڕەمەکانی مسر دەبی کە چێن دەر Where is مصر هەڕەمات We need we need we need مصر هەڕەمات. وە jungle ەکانیشی جوانە زانیم بەڕاستی ئەو تێ مارەکە جوانی لێیە بەڵام پێویستیمان پێویستە هەڕەمەکان دۆزینەوە Where is هەڕەمەکانی مسڕ لێرە هەندێک شارۆچ هەندێک شارۆچکی گچکە گچکە هەیە ئەو شتانە لێرەش هەندێک ئەشکەوت هەیە ئەو تێ هەڕەمەکانی مسڕ هاوڕێیانی خۆشەویستم ئەبزانام ئەو پەر ئەوە هەڕەمی ئەو هەر هەرسێ هەڕەمەکەیە هەرسێ هەڕەم بەناوبانکەیە لەوانەیە ئەوە غیزە بی وبزانام غیزەیە لامی گەورەتر شتێکی وایە سەرەکەی دەری بەس چکە بەخۆی بە ئەسڵ هەڕەمەکانی مسڕ ڕەنگیان سپیە لە بەردی سپی دروستکران بەڵام بەهۆی تێپەڕبوونی کات و ئەو شتانە ڕەنگەکەیان بوویتە زەرد بۆیە لێکۆش بە سپی دروستکرێ خۆڵ لێکوانە ڕەنگی سپیە لە ماینکرافتی جا ئەگەر بێت و هەڕەمەکان چینە خوار ناو هەڕەمەکان ناو هەڕەمی غیزەی دەبیت چ بدۆزینەوە؟ پێم سەیرە دەبێت شتێکی سەرنجڕاکێشیان داناوی وەکو Easter egg ێک و وەکو مەتەڵێکی سەیر و سەمەرە بزانین چ دەدۆزینەوە. ئۆ دەرچەیەکمان دۆزیەوە زانی دەبیێرە چی لێبی؟ ئەو دەرگایە لەو دەرگای تایم چێ ژوورێ لێرەش توانی بچیەوە شوێنەکی دیکە ئەوە دەستە ناو هەڕەمەکەی لێرە دەبی چی لێبی ئۆ ئەوە tomb ەکەیە ئەوە دەبی چی لێکوانیان دانابی هاوڕێیان ئەوە دەبی ئەو گۆڕ یەک لە فرعونەکان بی ونیە I think لە بابەتە هەیە لە مەتخە شوێنی ئەوە مۆمیاکردنی چکەمان دۆزیەوە. What is this? ئەو چ بوو؟ ئەوە چییە؟ Typical. هێشتا تایم چینە خوارێ؟ هاوڕێیان چیمان دۆزیەوە سەیرکەن ئەو ئەشکەوتە گەورەی پریسکێڵت نا کەواتە لێرەش ئەشکەوتی گەورەمان هەر هەیە. پڕی skeleton و زۆمبیە. جوانی لێ بەڕاستی. ئەو ئەشکەوتە زۆر زەبەلاحە، زۆر زۆر زەبەلاحە. ئەوە دەستە چێن دەدەی بستە چ واو شتی گەرە زۆرە کوانەزانی. دەڕۆیم زانین دەگەینە چێندەر. ڕاستی و هەڕەمانە جێگەی surprise ن. لەوانە ژیان ڕاستیش دەڵێن شتی زۆر زۆر سەیری لێ هەڕەمانە دەرێن دوای لەیەکەوە هەرگیز مرۆڤایەتی نایدۆستەوە، سڕی وای لێ لەبەرەوەی یەک تەمەنی گەورەیە، دووش wow lava کاتە بڕکانی ناو بڕکانی ناو هەڕەمی میسر بۆ شێوازێ شکلیان. بچینەوە سەرەوە. هاتینەوە دەرەوە. okay ئەوە یەک لە هەڕەمەکانمان بینی کە پڕە لە سەیر و سەمەرە و تەرتیبات. ئەو هەڕەمی غیزە بوو. بزانین جگە لەو هەڕەمانە چیت کەمان هەیە. بەس گەلە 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 بەرزا و ڕێناتەوە. ئێستا بە پێیان ڕاوەستم. Look. Whoa, what? زۆر زۆر جوانە. لێرانە ئەو یەک لە ئەوە هەڕەمە چکێ دەبی لەو هەڕەمەی چ هەوی هەر هەمان شتە. لێرەستە دۆزینەوە. ئەو هاتنە ناو هەڕەمەکەی. okay ئەو هەڕەم ناچنە خوارێ. ئەو هەڕەمەکەیە. ئەو دەستە ناو ئەشکەوتە چکە. کەواتە بن هەر هەموو هەڕەمەکان ئەشکەوتی لێیە. جا ئەو ئەشکەوتانە جوان چاک کراینە چاک. wow کورە سیرکە ئەمە وردەکاریەی. ئەوەش زۆمبی. زۆمبیەکانی ئێرەش سپۆرتن بەڕاستی ئینسانی زۆر زۆر باش دیارن. بەس با بڕۆین زانین چیکە دەدۆزینەوە گەرەوا بڕۆین. کاتە ئەشکەوتێک لێرە هەیە مادەم ئەوانە دەکەونە خوارێ. ناوڵاتنە دەرێ دنیایەکەی با بەسەر کەوینەوە. نامانێت دنیاکە بێنە دەرێنەوە گیارەکە کراشکە. ئەوە هەڕەمی دووەم، هەڕەمی دووەمیش ئەشکەوتێکی لێیە و و بنێکی گەوری هەیە بەڕاستی. ئەشکەوتی سێیەم بەکیدم هەر هەمان شتە، بۆی کاتەکە زۆر بەوە نەکوژین. ئەوە مادەم ئەو من هاتیم یەکوان ئەسکاری ئێرەمان کرد. زۆنگاوە چی لێ لێرکوانە دەریاچەیەکی بچوکی لێوە بارانیش دەباری. لێرکوانە ئەوە تێ هاوڕێیەکانی ژیری. ئەوانە زۆر ئاژەڵانە لە ناو زۆرگاوەکان لە مسڕ زۆرن بە تایبەتی لە ئەفریقای کەرکەدەنانە. ئێستا عیلاجت دەکەم. دەکەم ڕاستە لە بۆ sword مان هەیە، بەڵام لە sword ی جۆری ئەو ئاخیر بە قوتەکەی بینین. ئەمرە. بەڕاستی نەخشەیەکی زۆر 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 جوانە. پێم وایە ئەگە بێت و بە survival لێرە یاری بکەیت تۆزێک ئەستەمە لەبەرەوەی نەوعی مادەکان زۆر زۆر بە جوانی ناناسیەوە و هەرچ دروست بکەیت کێشەکە بزەبت دەچێتم شە هەرچ دروست بکەی ناگاتەوە ئەو جوانیەی کاتە تۆزە گەندری و لای ژیمیز نازان گەمەی طبعا هەمووان وا بیر دەکەینەوە کە گەمەی نازان کاتێ شتێک شتان دەبینین. wow ئەو دوو شێرەکەیە لە فیلم یاریەکان زۆر نەشتانە ئەو خەڵکن یان زۆمبینە ئەو villager نەوانە villager ەکانیشی لێ trade هیچ دەگۆڕنەوە. Power ی لێیە. خۆرەکەش جوانە. ئەوەش مسری کۆن بوو هاوڕێیانی خۆشەویستم نازم بە دڵتان بۆ ڤیددیویانە مسری کۆن حەزارەتێکی بەڕاستی زۆر زۆر دێرینی هەیە یەکە لە وڵاتانەی کەەوە زۆر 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 بەناوبانگە بەناوبانجەکەی لەوەیەکەوە شارستانێتێکی ئەوەندە بەناوبانگی هەیە ئەوەندە کۆنی هەیە کەوا تا مێژوو ماوە دەمینێتەوە بە تایبەتیش حەرەمەکانی میسر یەکێکە لەو دیاردانەی کەوا دروستکراوانەی کەوا مرۆڤایەتی هەرگیز دەوانێت پێی نەگاتەوە. بێگومان ئێستا دەتوانین شتی گەورەتر لە هەرەی میسر دروست بکرێ بەڵام لەو سەردەمە بەڕاستی ئەستەمە. جا هۆکاری ئەوەی کە ئەوەندە بە ناوازەی دروست کراینە زۆر خەڵک تاوەکو ئێستاش وا بیر دەکاتەوە کەوا بوونەوەری ئاسمانی هەڕەمەکانی میسری دروست کردووەتە بەدەستی مرۆڤ دروست نەکراون. لەبەرەوەی خەڵک دەڵێن باشە گەر مرۆڤ دروستی کردبی کاتە مرۆڤی ئەو کات لە ئێستا پێشکەوتووتر بووینە. لەبەرەوەی سەیر کە یعنی ئەوە لە یاریەک وا دەبینی کەوا دروستکردنی ئەو هەڕەمانە چەندە ئەستەم و ناخ چەندە زەحمەتە یعنی بەگشتی زەحمەتە. جا ئەوە لە یاریەک دەبین کە هەڕەمەکانی مسڕ بەو شێوازیە بە ڕژای ڕاستی دەوڵەمەندتریشن شتی زیاتریش تێدایە. بۆیەش خەڵک تاوەکو ئێستاش زۆر خەڵک وا بیر دەکەنەوە کە هەڕەمەکانی مسڕ لەلایەن alien ەکان لە ئاسمان هاتینە خوارەوە دروست کرایە. بەڵام بەڵگەیەکی واشمان نییە کە ئەوان دروستیان کردی بەڵام مهم سەرنج ڕاکێشن و ئەشکەوتشی لێیە و mod ێکی جوانە ینی mod نییەوە pack ێکی جوانە. ئەوڕۆ لە PlayStation گوتم بە تاقی کەمە لە بۆی خۆشەویست نرخەکەشی 7 دلارە 6 دلارە نەک 7 دلار. هەر کەسێک کە دەیەوێت لەو دنیا لە بۆ خۆ یاری بکەم شێواز دەستکەوتنیشی زۆر زۆر ئاسانە. مەسەلەن بۆ کەسانی کەوا نازان چۆن شتێکی لەو بابەتە دروست بکەن یاخود وەری بگرن دێسە store جا لەسەر مۆبایل بی لەسەر کۆمپیوتەر بی لەسەر PlayStation بی Xbox بی لە هەر شوێنێک بیتن دێ بەشی mythology ەکان. دا چەندین mythology هەیە بەخۆتان دەزانن بەڵام من Egyptian mythology ەکەم هەڵبژاردوتم زام چۆنە. ئەوە space ە نرخی 4 دلارە Space Station. ئەوش سەنجڕش لەوانەیە ئەوش تاقیکەمەوە و لێکوانە توانی بیان دۆزیەوە هەر pack ێک حەزل لێیە download دەبی وە دەتوانی یاریەکە بکەی. ڕێز خۆشەویستم قوڵ بکەن هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ ببی. گەشتێکمان کرد بەناو مسری کۆن چەند شتێکی جوانی تێدا بەڕاستی حەز دەکەی سەردانی هیچ هیچ شوێنی تکە هەیە کە حەز دەکەن سەردانی بکەین بۆ شێوازە باسی بکەین. لە comment ی ڤیدیۆکە بۆچونی خۆتان بنووسن تا ڤیدیۆیەکی دیکە ڕێز خۆشەویستم قوڵ بکەن خواتان لەگەڵ.